هەمووتی مەکانیان هێناوە تئێرانە بۆەوەی بتوانێت ئەوانە ئازارمە یەکێکی دیکەیە لەوانەی لە نێو باڵەخانەکەدایە کوتابیە یاخود مامۆستای زانکۆی ڕوون نییە ئەمە تیمەکانی بەرگری شارستانی دەیهێننە خوارەوە بۆەوەی بە زیندووی بگەیەندرێتە نەخۆشخانەوە هەوڵ بدرێت ئەوەی پێویستە بۆی بگیرێتە بەر بەڕێوەبەری گشتی تەندروستی سۆران ئاماژەی بۆ کرد تاوەکو ئێستا حەوت بریندار هێنراونەتە خوارەوە لە نێو باڵەخانەکە کە دۆخی دوو لەو بریندارانە باش نییە ئەمە یەکێکی دیکەیە لەو بریندارانە یاخود لەو کەسانەی کە لە نێو باڵەخانەکەدا بەهۆی ئاگرەکە گیری خوارد بوو ئێستا و تیمانە دەیهێننە خوارەوە لێرە ئامبولانس ئامادەکراوە بۆەوەی کە ڕەوانی نەخۆشخانە بکرێت من دیمەنی یەک دقەیەک دیمەنی یەک لەو بریندارانەیە کە ئێستا هێنرایە خوارەوە و لێرە ئامبولانس ئامادەکراوە بۆەوەی بگەیەندرێتە نەخۆشخانە ئەمە مامۆستایەکی یاخود با بڵێن کچێکی ئافرەتە لێ ناچێت دۆخی تەندروستی باش بێت و بە ئامبولانس ڕەوانەی نەخۆشخانە دەکرێت گوراوەتەوە ئەوەی دیارە کە دۆخی تەندروستی زۆر خراپە و لەگەڵ ئەوەشدا دەبینین کە هێشتا زیندووە ئامبولانس ئامادەکراون تیمی تەندروستی زۆر لێرەن ئەمە دواهەمین کەسی نێو ئەو باڵەخانەیە نییە کە دەهێنرێتە خوارەوە و ڕەوانی نەخۆشخانە دەکرێت وەکو بەڕێوەبەری گشتی تەندروستی سۆران گوتی تاوەکو ئێستا حەوت بریندار بردراونەتە نەخۆشخانەکانی سۆران و ئەمە بووە هەشتەمین بریندار لەو لاوە تیمی بەرگری شارستانی زیاتر دەبینین کە